یعنی اکنون حالتی که کسی کرونای بیت پتایشی بیت اما وارد پزیشکان و پسپارانی تایبەتمەند با نەخۆشیە گواستراوەکان هۆشداری تون دەدەن لە توشبوونی هاوڵاتیان بە نەخۆشی و پەتاوەرزیەکان هاوشانی پەتای کۆرۆنا وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن ئێستا کاتی بڵاوبوونەوەی نەخۆشیە وەرزیەکان و درمە و پەتە ئەنفلۆنزیەکانە بۆیە داوا لە هاوڵاتیان دەکەن خۆیان بپارێزن ڕێکار و ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکەن چونکە کارەساتی گەورەتر لەوەی ئێستا هەیە ڕوودەدات پەتای وەرزیش کە بە شێوەیەکی ئاسایی لەم وەرزە دەست پێکات لە پاییز و لە زستان و تاوەکو سەرەتای بەهاریش نیشانەکانیان هەردووشیان زۆر نزیکن لە یەکەوە توشبوونی کۆئەندامی هەناسێ کۆکە و تەنگە نەفەسی و تاو ئەوانە زۆر زۆر لە یەک ئەچن بەڵام ئەوەی کێشەیە بەڕاستی ئەمساڵ ئەوەیە کۆبوونەوەی هەردووکیان لە کەسێکە لەوانەیە زۆر زۆر مەترسیدار بێت ئەمەش ئەگەرێکی کراوەیە جا بۆ ئەوەی کە بتوانین سەلامەت بین بۆ ئەوەی بتوانین خۆمان پارێزین باشترین ڕێگا تەنیا خۆپارێزیە تا ئێستا نە ڤاکسینی ئەنفلۆنزا وەرزیەکان و نە ڤاکسینەکەی کۆرۆناش دۆزراوەتەوە ئەوەی هەیە تەنها ئەو دەرمانانە وەک چارەسەر بەکاردەهێنرێت بۆ کەسانی توشبوو کە بەرگری لەش بەهێز دەکات بۆ یەگەر کەسێک پەتای کۆرۆنای هەبێت و پەتاوەرزیەکانیشی بێتە سەر هێندەی دیکە تەندروستی ئەو کەسا ڕووبەڕووی مەترسی زیاتر دەکاتەوە پەتای کۆرۆنای نوێ یا نەخۆشی کۆڤید تەقریبەن هەمان نیشانەکانی کۆکۆ هەڵامەت و نەخۆشی ئەنفلۆنزای هەیە کە نیشانەکانی بریتین لە تاو کۆکە هەڵامەت قورگ ئێشە ئازاری جومگە ئازاری لەش ئەوەی کە تۆزێک نەخۆشی کۆرۆنا تۆزێ جا ئەکاتوانێت لە نەخۆشی کۆکۆ هەڵامەت نەمانی هەستی تام و بۆنکردنە هەرچەندە لەوانەیە لەگەڵ نەخۆشی ئەنفلۆنزاشە هەندێک جار ئەوەش ڕووبا لەبەرەوە ئەستەمە جاکردنەوەی نەخۆشی کۆرۆنا لەگەڵ نەخۆشی ئەنفلۆنزا و پەتایی وەرزیە یەکەم حاڵەتی مردن لە ئەمریکا تۆمار کرا کەسێک کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بێت و پەتای وەرزیشی توش بێت بۆیە پزیشکانیش هۆشداری تون دەدەن لەوەی لە هەرێمی کوردستانیش ڕەنگە مردنی بەو جۆرە حاڵەتانە تۆمار بکرێت گەر سیستەمی خۆپارێزی و تاکپارێزی پەیڕەو نەکرێت گۆران سێنووری گەلی کوردستان سلێمانی